هاوکار بەرکەوتەیەکی چەکی کیمیاویە. ئەم دەرمانانەی تەنها لە ماوەی چوار مانگدا بەکارهێناوە. لە سەدا 75 سیەکانیشی لەدەستداوە. ڕۆژانە چاوەڕێی نارنەدەرەوە دەکات بۆ منبەستی چارەسەرکردن. بەڵام تاوەکو ئێستا هیچ لایەنێک هاوکاری نەکردووە. ئەمە لەگەڵ ماڵی مامە بەرە و عەبابی لێ بەڕێکەوتین لێ بریندار بووین و بە فڕۆکەی باوپەیمان ئەو فڕۆکەی هینەکان بردینیان بۆ بیمارستانی ئیمام حوسێن لە کرماشان. دوای چارەسەر لەو ڕۆژەوە هەتا ئیستا لێ چارەسەریان بۆ بردووە چارەسەرەکە هەتا ئیستا هەر ئەم عیلاجانە بەکارتێنین بەردەوە. هاوکار ڕۆژ بە ڕۆژ سیەکانی زیاتر لاواز دەبن. توانای هەناسەدانی کەمتر دەبێتەوە. لەسەر ئەرکی خۆی دەچێتە ئێران و دوو ساڵیشە چاوەڕی برنەدەرەوەی دەکات لەلایەن حکوومەتەوە. دەشخوازێت پەلە بکرێت لە برنەدەرەوەیان. ناڕەحەتی ڕێگە لە گولفەکە زیادن ناڕەحەت دەبین. ڕێگەکە زۆر ناخۆش. هیوادارین ئەو ناوانش کە دەرچوون کە لە مانگی دووی پارەوە دەرچووە ناوەکان کە گوای ئەمانوانە دەرەوە لە زووترین کاتەوە بمان نێرنە دەرەوە با لەم چاوەڕێنێ نجاتمان بێ. هەم ئیسا بڵێ لەگەڵ چوونە دەرەوەکەر ئەم دەرونیە نیشت یەک چوینەوەە ئەڵێن ئەم ڕۆژە و بەیانی دوو بەیانی زۆر ناخۆشە. ئەین دەرونیە نیشت یەک چوین لەسەر ئەو قسانیان لەسەرەوە بەڵێرانێ. هاوکار ئامێرێکی هەناسەدانی دەستکردی لە دەستگای ژیان وەرگرتووە کە یارمەتی هەناسەدانی دەدات. بەبێ ئەو ئامێرە ناتوانێت بەردەوام بێت لە ژیان. پێویستیشی بەکارەبای 24 کاژمێریە وە خۆی دەڵێ شەوانە ڕۆژ بە دیار ئامێرەکەەوە دەکاتەوە. ئەم جیازە هۆکارێکە بۆ زیاتر هەناسەدانی من. ئەم جیازە نەبێ شەو تابانی ئەمە لە چاوەڕوانی مەرگین چونکە ئەم جیازە هۆکارێکە بۆی تەنگە نەفەسیەکەمان کەمەکاتەوە. ئارامیمان بۆ گەڕێنێت. ئەو جیازە ئیستا بۆتە هاوڕێی من لەگەڵ مایژ وەکو هاوڕێکی گەورەی خۆم تەماشایەکەم وەکو برایە وەکو دۆستێکی خۆم لەگەڵ مایەدایم. هاوکار سابیر ساڵی 1985 لە هەڵەبجار لەدایک بووە. هاوسەرگیری کردووە و خاوەنی یەک منداڵە. دەخوازێت لە ڕێکخراوە بیانیەکان و سەرمایەدەران هاوکاری بکەن تا بڕواتە دەرەوەی وڵات و چارەسەری پێویست وەربگرێت. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.